کێشەی یاخود بڵێین ئەو شتەی کە خێزان زۆر مەشغوڵەکە ڕێکخستنی داهات و خەرجیەکانیانە بۆ هەر بەیانیان کە هەڵەستین بزانین ئەمڕۆ چی خەرجەکەین پێویستمان بە چییە کاممان بازاڕیەکەین کاممانینەوە کاممان زۆرتر دەست بڵاوین ینی بەو مانایە بیڵێین ئەمانە تەواو ڕۆژەکەمان بەشێکی ئەبات کاتەکانمان ئەبات بەڵام پێویستیشە بۆیە بە بابەتێکی گرنگمان زانی کە ئەمڕۆ لەسەر ئەم بابەتە قسە بکەین و کەسێکی شارەزا ڕاوێژکارێکی باش کە ئەویش بەڕێز بیلال سەعیدە لێرە قسەی لەگەڵ بکەین و لەسەر ئەم بابەتە زانیاریمان پێ بە. کاک بیلال بەخێر هاتی و ڕۆژێکی باش. زۆر سپاس بەیانی وەش باش. کاک بیلال قسەیەک هەیە ئەڵێ وای لە حاڵی ئەو کەسەی کە دەخڵی نۆزدەیە و خەرجی 20 یانی 19 هێتە گیرفانیەوە 20 خەرجەکە 20 خەرجەکە جا ئەوە زۆر کێشەیە چۆن خەرجیەکانمان پێویستی بە ڕێکخستن بێ ڕێکی بخەینەوە ئایا ئەسڵەن هەر پێویستی بە ڕێکخستن هەیە یاخود بە پێی پێویست ئێمە کە پێویستمان بوو بە شتێک بیکڕین تەواو ئیتر ئەوە پێویستی ژیانە. دەست خۆش بێ بابەتێکی گرنگە باسەکە لەوەیە کە ئێمە وەک چی وەک تاک چی وەکو خێزان مادام ئەژین لە پرۆسەیەکی کڕین و فرۆشتناین بە بەردەوامی و بە تایبەتی کە ناونیشانەکەیەوە باسی خێزانە، باسی خانەوادەیە، باسی عائیلەیە، ئێمە لێوا ئەبێ بوەستین ئایا خودی خێزان کێیە؟ چونکە لە پێناسە هاوکێشە گشتیەکە ئەکرێ بڵێین نموزەجە سەمپڵە بچووکە کۆمەڵایەتیەکەی مجتەمەعە، کەوایە خێزانێک تێکڕا لە هەرێمی کوردستان ئەیزان نزیک بە پێنج point دووە واتە نزیکەی پێنج کەسە بۆی پێی بوترێ خێزانێک کە ئەمە دوایین داتای دەستەی ئاماری هەرێمی کوردستانە. لە وڵاتانی تر لەوانەیە ڕێژەکە بگۆڕێ هەنێکی سێ بێ هەنێکی چوار بێ هەنێکی حەوت بێ، کەوایە ئێمە لەم پێنجەوە دەست پێ ئەکەین کە ئەگەر بتوانین کۆنترۆڵی ڕێکخستنەوەی داهات و خەرجیان بکەین ئەکرێ بڵێین ئەمنیەت زیاتر ئەبێ، خۆشگوزەرانی زیاتر ئەبێ، جۆرێک ڕەفاهیەت هەبێ، کەمترین تووشی نەخۆشی ئەبین، کەمترین سترێسمان هەیە، کەمترین قەلەقیمان هەیە، کەمترین گرفتمان هەیە، کەمترین بەریەککەوتنمان هەیە لەناو خێزانەکانا، چونکە دواجار ئەم هاوکێشە کە تێکەچێ ژیانیش لە دەرەوە تێکەچێ، بۆ؟ چونکە کاتێک من سەیرەکەم زۆرترین بەنزین ئەکەمە نێو ئۆتۆمبیلەکەم و زۆرترین لەسەر جادە ئەمێنێمەوە، لە ماڵەوە مناڵێک باجەکەی ئەدا، کاتێک زۆرترین خۆراکی دەرەوە ئەخۆم لەگەڵ برادەرەکانما ئیحتیمالیە دواجار ژنێک لە ماڵەوە باجەکەی بدا، خێزانم باجەکەی با، هەموو ئەم هاوکێشەیە پەیوەندی بەو داهات و خەرجیە کە جنابت وتت بۆنمونە لە 19 لە بیسەکایە لەوەی کە ئێمە چی کۆکەینەوە و چۆنیش خەرجیەکەین. بەداخەوە ئەوەی کە ئێمە ئەیبینین لە موجتەمەعی ئێمە، لە نێو کۆمەڵگەی ئێمە، هۆکاری جیاواز ئێستا دوایی دێنە سەر هۆکارەکانی، بەڵام بە شێوە گشتییەکەی ئەوەندەی قسە و گفتوگۆ و حیوار و باسکردن و قسەکردن لە دەرەوە و لە ناو خێزانا هەیە کە چۆن کۆی بکەینەوە ئەوەندە باس لەوە نییە کە چۆن خەرجی کەین. باشە کەواتە چۆن جیای کەینەوە پێداویستیە سەرەکیەکان بودجەیان بۆ دانێین مانگانە لەو داهاتەی هەمانە بودجەیەک دانێین ئەمە بۆ پێداویستیە سەرەکیەکان ئەمە تا چەند گرنگە هەر تاکێک بۆ خۆی و بۆ خێزانەکەی پەیڕەوی بکات؟ ئەساسیاتی ژیان، پرۆسسی ژیان خۆی لە ڕاستیا ئەمەیە. بۆ ئێمە ئێمە مادام وتم ئەژین، مادام بەردەوامی لە نێو ئەم حەیاتە ئەبێ بزانین چییەکەین. شتێک نییە بە ناوی ئەوەی هەرکێ بۆ خۆی بژی، هەرکێ لە هەرچ کاتێکە. ئێوە بۆ نموونە پلانتان هەیە سەعات هەشت بەرنامە پێشکەش کەی. بۆ نموونە دوو سەعات پێش وەخت دێی، سەعاتێ پێش وەخت دێی بەرنامەی بۆ دانێی، مێوانەکەت چی بێ، تەوەرەکەت چی بێ، چۆنی لێ پرسیار بکەی، بۆی بە نەتیجەیەکی باشەوە لێرە دەرچی دوای کاتژمێرەکە بڵێن پرۆگرامە باشەکەی کەناڵ بۆ نمونە بە هەمان شێوە بۆ ئەم حەیاتە ڕۆژانەشی کە ئێمە ئەیکەین وەکو چۆن وەکو وتم خەمەکە لە کۆکردنەوەیە ئەوەندە خەمەکە نییە لە خەرجکردن لە ئەساسا ئەبێ خەمەکەش لە خەرجکردنا بێ واتە ئەگەر لێرە چۆن بزانم کۆیەکەم و ئەگەر نەزانم چۆن خەرجیەکەم ئەبینین لە دەرەوە تووشی ناشرینیەکە بین تووشی گرفتێکە بین تووشی قەیرانێکە بین تووشی بەریەککەوتنێکە بین لە نێو خێزانەکانە دواجار لە دەرەوە بۆیە زۆرینەمان لێرەوە گرفتەکەمان هەیە و گرفتەکە سەرەڵەدا کاتێک سەیرەکەین چی سەیرەکەین ئێمە نازانین پارەکانمان لە کوێ خەرج کردووە لێرە گرفتەکەمان بۆ دروستە بێ سەیرەکەین لە بەشێک لە حەیاتە زۆرترین دەرچوونمان هەیە بەڵام کەمترین پێکەوە دانیشتنیشمان هەیە بەمانە گشتیەکەی زۆرترین خواردن پێکەوە خۆین لە دەرەوە بەڵام زۆرترین حیواریش پێویستە هەبێ لەناو خێزانە لەناو دانیشتن و گفتوگۆکانمانە زۆرترین دانیشتمان هەبێ لەگەڵ مناڵەکانمانا بێ ژیان هەرەوە نییە بۆ نمونە من بێم بەشێک لە حیات بگرم و بەشەکەی تری پشتگوێ بخەم هیوا هەیە ئێستا لەوانەیە لە شکڵێ تاڵێ من ناتوانم پارە بۆ ژیانی خوێندنی پرۆسەی مناڵەکانم زۆر خەرج بکەم بەڵام ئەبینی لە شوێنێکی کە زۆرترین خەرجیاتی هەیە ئەساسیات نییە لێرە ئەساسیاتەکەی ئەساسەکە جێهێڵێ بۆ چونکە تەمەنێک کە لە دەستی مناڵەکەم ئەچێ لەوانەیە نەتوانم بۆی قەرەبوو باشە بکەمەوە بەڵام ئەساسیاتەکە چییە کاک بیلال؟ ئەساسیاتەکە ئەمە من بۆ خۆمان دانیشین پێکەوە دانیشی ئەو خێزانە ئەو خانەوادە ئەو عایلە پێکەوە دابنیشێ بینوسێتەوە کە من چی ئەساسیاتە لە حەیاتی من لەوانەیە لە خێزانێک بۆ خێزانێکی کە فەرق بکا بۆ نمونە خێزانێک کە ئێستا دوو کەسن و مناڵێکی سێ ساڵیان هەیە لەوانەیە باخچەیەکی ساوان ئەولەویەت نەبێ بۆی. احتیمالیە دایەنگەیەک ئەولەویەت احتیمالیە دایەنگەیەکیش جارێ ئەولەویەت نەبێ بۆی بتوانێ خۆی لەگەڵ یا بێ ئافرەتێکە لە ماڵەوە خۆی باشترە توانێ خزمەتی کا چاکترێ کا خۆی تووشی ئەم مۆدەی ناو مجتەمع نەکا پێی وابێ هەر کەسێ مناڵەکەی ئەگەر ڕۆشتە دایەنگە ئەگەر ڕۆشتە باخچە ئیتر ئەوە ئەو عایلە مۆدێرن و عایلەیەکی پێشکەوتوو عایلەیەکی فڵانن کە من زۆر جارێ لەگەڵ یەک دوو برادەرە بۆ خۆشی هەموو لە کۆرسێکی زمانا بووین من هەرچیمە کرد زۆر فێر نابووم بە ئاسانی لەگەڵیانە ئەموو دیارە ئێوە شتێکەکەن دواجار وا ڕێکەوتم ئێمە ئێوە دیارە زۆر قاوە خۆن ئەڵێن هەر کەسێک قاوە زۆر بخواتەوە زووتر فێری زمانە بێ لە ئەسڵا قاوە خودی خۆی بەشێک نییە لە فێربوونی زمان بەڵام چییە لەبەرەوە شکڵێتەکەی ئەوەندە ڕسمەکەت بینیوە کەسێک دانیشتووە بە ئایپادێکەوە بە مۆبایلێکەوە سەیری زمانێکەکە قاوەیەکیشی لەگەڵا خواتەوە قاوە بۆتە بەشێک لەوەی کە لە زهنیەتی گشتیا وای دروستی بکە حیاتیش وایە لە ڕاستی باشە کاک بیلال پێت وایە ڕۆژ بە ڕۆژ کە ژیان بەرەو پێشەوە ئەچێت پێداویستیەکانیش زیا ئەکات پێت وایە لەگەڵ پێداویست زیاکردن خەڵکیش زیاتر پارە سەرفەکات یاخود نا خەڵک ئێستا فێری ئەوە بووە زانێت دنیا ئەنوا ئەشکاڵ مەشاکلی تایە جاران ئەگەر ژیان زۆر تەندروست بوو نەخۆشیێکی زۆر ئەوتۆ تووشی خەڵک نابوو بەڵام ئێستا خەڵک لە پڕ ئەبینی تووشی نەخۆشیەکە بێت تووشی حاڵەتەکە بێت دەعمێکە خوانەخواستە چۆن گۆڕانکاری بەسەر هاتووە بەرەو باشتر چۆ خەڵک ڕۆشنبیری زیاتری هەیە پارە باشتر کۆکاتەوە خەرج کەمتر بکات پارەی زیاتر دابنێت یاخود نا بە پێچەوانەوەیە؟ خۆی زۆرینەی خەڵک بەداخەوە زۆرینەی خەڵک ئەڵێم زۆرینەی خەڵک ئێمە لە بوارە ئابووریەکە کەمترین background مان هەیە بەشێکی لە ژێر ئەو کەشە سیاسیەی کە لە ناو مجتەمەعی ئێمە بە بەردەوامی ئامادەیی هەیە مناڵێک گەورەیە بچووکێک ژنێک پیاوێک چی سەیرەکە هیچ موهتەم نیە بە پرسە سیاسیەکان، ئێمە پێمان سەیرە گەر کەسێکی شەخسێکی سیاسی نەناسێ، پێمان سەیرە گەر گۆڕانکاریەکی سیاسی هەبووە ئەو نەیزانێ، یانی بۆ نەیزانێ، چی سەیرەکەین بەلامانەوە ئیعتیادی نیە گەر سەیری درامایە بکا، سەیری فیلمێ بکا، تەعنی لێ دەین ئەژین کشیەوە چیە ئافرەت دانشوە سەیری دراماکە سەیری فڵانەکا، لە کاتێکا خودی ئەسڵی ناوەڕۆکی دراماکە ئەساسیاتە بۆ من، ئەگەری هەیە دە قات و 20 قات و 30 قاتی پرۆگرامێکی سیاسی خزمەتی خێزانێ بکا، خزمەتی خانەوادەیە بکا، کە بزانێ چۆن تەسەروفەکا لە ماڵەوە، چۆن خۆی ئەژێنێ، چۆن نانەکا، چۆن کلتوری خواردن دێنێتە ناو خێزانەکەوە، بەڵام بۆ من گرنگ نییە بابەتێکی سیاسی بیزانێ یا نەیزانێ، ئاگەدار بێ یا ئاگەدار نەبێ، چونکە نە موهتەمە پێی و ئەگەر باسی پرۆسەیەکی سیاسی و بەشداری سیاسیشە چوار ساڵ جارێ مافی ئەوەی هەیە بچێتە پرۆسەیەکی هەڵبژاردن ئەکرێ مانگێ پێش وەخت خۆی مەشغوڵ کا بزانێ کاندیدەکان بەرنامەیان چیە بەڵام بۆ پرسە ئابووریەکانیش بە هەمان شێوە لەوانەیە ئێستا بەداخەوە لە شکڵیەتە گشتیەکە پرۆگرامێکی ئابووری کەمترین بینەری هەبێ پیان وابێ ئەمە بۆ ئەو نەکراوە پیان وابێ کە مەرج نییە زانیاری هەبێ لە کاتێک ئەو لەگەڵ گیرفانی ئەوە قسەکە واتە من ئەگەر سەیری ئەم گیرفانەی من و جەنابت و ئەو هەموو خۆشەویستانە بکەن کە ئێستا سەیرمانەکە هەموو ئەم پرۆسەی کە پێی ئەوترێ ژیان و حەیات لەگەڵ ئەو گیرفانە هاتوچۆکە لەوەی کە چی ئەکڕم لە کوێ دانیشم لە کوێ ئەخەوم لە کوێ شتی باش ئەکڕم لە کوێ مناڵەکەم دانەم بخوێنێ لە کوێ گەشت بکەم لە کوێ سەفەری وڵاتان بکەم لە هەموو ئەمانە لە کوێ دەسەکەوێ لە هۆشیاریە گشتی ئابووریەکە هۆشیاری گشتی ئابووریەکە لە کوێ دەسەکەوێ لە میدیا دەسەکەوێ لە هاوڕێیەکی باشم دەسەکەوێ کە ئەزانێت چۆن سەفەرەکە چۆن ئەگەڕێ من نموزەجێکی خێرا دێرا بۆ بڵێم هاوڕێیەکم هەبوو زۆر گەشتی ئەکرد یەکێ لە پرۆگرامە تەلەفزیۆنە باشەکانی هەبوو لە میدیا بە ڕەحمەت بێ کە وەفاتی کرد دایمە ئەموت پێ ئەموت تۆ زۆر ئەگەڕێیت بە بۆنەی پرۆگرامەکەتەوە وەرە فێرم بکە بزانم ئەو تەکنیکانە چین کە تۆ زۆرترین گەشت بکەی کەمترین خەرجیت هەبێ زۆرترین گەشت بکەی کەمترین گرفتی زمانت هەبێ زۆرترین گەشت بکەی کەمترین گرفتی کلتوریت هەبێ زۆرترین گەشت بکەی کەمترین گرفتی خواردنت هەبێ بۆ؟ چونکە کاتێ ئەتەوێ گەشت بکەی بیر لەوە ئەکەیتەوە من زمانی وڵاتە نازانم پارەیەکی زۆرترم خواردنەکەیانم بەدڵ پێچێ نییە خواردنەکەیانم بەدڵ نییە کلتورەکەیان. کلتورەکەیانم بەدڵ نییە هاتم بڕواتە بێ ئاوا دانیشتبووم ئەموت وەرە فێرم کە ئەو بۆ پرۆگرامێکی خۆی ڕۆشتبوو هات هەموو ئەو تەکنیکانەی فێر کردم خەرجیەکی کەمتر بکەم گرفتی خۆراکم بۆ دروست نەبێ گرفتی سەفەرم بۆ دروست نەبێ خەر هەموو ئەوانەی کە بۆ کەسێکی گەشتیار دروستە بێ ئەمە لە چیوە لە هاوڕێیەکۆ کە ئەزموونی هەیە خەڵکانێکیش هەیە پێویستە ڕۆژانە خۆی بیرکاتەوە ئێمە پێمان عەیب نەبێ لە نزیکەکانی خۆمان و لە دوورەکانی خۆمان و لە خەڵکانێکی دەوروبەری خۆمان و من تاک تاک ناڵێم تاک تاک ئەگا بە من بە پێی توانە مەجالم هەبێ جاری وایە لە ئەکاونتەکەم جاری وایە لە دەرەوە پرسیارەکە ئەڵێ لە فڵان بابەتی ئابووری چۆن مامەڵە بکەم لە وڵاتانی دەرەوە کۆمەڵێک موئەسەسات دامەزراوە بۆ ئەمە دروست بووە ئەبینی سەنتەری ڕاوێژکاری هەیە وەکو چۆن کەسێک ئامادەیە بۆ پشکنینێکی شەکرەکەی بۆ نمونە خوێنەکەی فڵان فڵان ئەڕوا سرە ئەگرێ 25 هەزار 30 هەزاریش ئەدا بۆی فەحسێکی بۆ بکەن باشە. ئەبێ بگاتە حاڵەتێک کە ئەم کەسە سەیرەکە هەموو مانگێک 500 هەزار موچەشی هەیە چی سەیرەکە ناگاتە 15 مانگ وەڵا کاک بای بای. بیلال مادەم تۆ هاتووی ئێمەش ئەڵێین ڕاوێژکاری من ئەمەوێ زۆرترین سوود لێ ببینین کەواتە ڕاوێژمان بەرە تۆ ساڵی ئەبێ پرسیار کەن هەموو کەس ئەتوانێت سەفەرکا بەو موچەی هەیەتی پاشەکەوت بکا؟ هەموو هەر یەک لە ئێمە دڵنیابە لەوەی کە زۆرینەیمان لەبەرئەوە پلانی چۆنێتی خەرجکردنمان نییە چەندێ موچەکانمان زیاد دەکات چەندێ پارەکانمان زیاد هەر دەکات بەش ئەوەندە ناکاڵی. خەرجیشمان زیاد دەکات بۆ چونکە ئۆتماتیکی مێشکی من ئەڵێ تۆش ئەکرێ من ئێستا سەیرەکەم لە هەولێرا بۆ نمونە من هەر خۆم بۆ خۆم تێستی خۆمم کردووە ئەتوانم بە 2000 دینار بۆ نمونە خواردنێکی نیوەڕۆ بخۆم و هیچ گرفتێکیشم ڕووبەڕوو نابێت و ئەسڵەن دوو لەفەی فەلافل ئەخۆم دوو لەفەی حتا مریشک لە هەنێ شوێن هەیە دوو لەفەی مریشکیش ئەخۆم بە 2000 و ژیانیش ئەڕوا و هیچ عەیبێکیشی نییە لە هەمان کاتە برادەر و هاوڕێیەکی کەم هەیە لەو دەقا بۆ نمونە تەلەفونەکە ئەڵێ حەزەکەم من داوەت کا بۆ نمونە کاتێ ئەم باسی داوەتە دێتە ناوە ئەو حەزەکە زۆرترین خزمەتی من بکە ئێ باشە خواردنێک کە لە هەولێرە تۆپەکەی بۆ نمونە مەفتوحەکان لە نزیکی 25 هەزارە وانە کەمێک زیاتر ئەڕۆی هەیە لە دەوروبەری خۆمانە کەمێک زیاتر ئەڕۆی لە 25 تی ئەپەڕێ کەوایە لە یەک کاتە کە من ئەم نیوەڕۆیە بڕیار وایە نان بخۆم، خۆم بە تەنها ئەڕۆم یان لە گەڵ هاوڕێیەکما ئەچم، حەتا یان بژاردەی خۆمە کە لە جیاتی ئەوە 2000 بەم 25 ئەدەم، کەواتە من 12 قات خەرجی خۆمم زیاد کرد بۆ خواردنێک کە هەردووکی مەعیدەیەکە و لێرەش جێ بێتەوە کە هەردووکی حورمەتم بۆ مەجلسەکە و بۆ بینەران هەردووکی دواجار لە شوێنێکا کۆتایی دێ کە بێ فڕێی باشە بەین کاک وانیە؟ بیلال ئە، کەوایە بۆ خەرجی هەموو ژیانی ئێمە ئەو جلوبەرگەی کە لەبەر یەکەم ئەکرێ ئەم جلە ناوی مارکەیەک بێ و لۆگۆیەکی لەسەر بێ و لە کات لە هەمان کاتیشا 100 دۆلارم پێدا بێ بە هەمان ناڵێم لەوانەیە کەمێک کەمێک کەمێ خوارتر بێ ئەڕۆمە دروستە. لەنگە ئەچمە شوێنێکی کاک کە بە بیلال 3000 لێ ئەم دەرەچم. بابەتە زۆر زۆر هەڵەگرێ من بۆ خۆم پێم باشە ئەڵێم هەر هیچ نەبێ بە پەیوەندی تەلەفونیش بۆ لە تۆ ڕاوێژ وەرگرین ئەگەر نەتوانین هەموو ئەبێ هەموو کۆبوونەوە هەفتەیە بکەین. یەک یەک جار دوو جار جەنابت لێرە ئامادە بی ئێمە سوپاست دەکەین بەڕێز. چونکە بابەتەکە بێگومان پەیوەستە بە ژیانی ڕۆژانە ژیانی ئێستاش خەڵک زۆر ڕۆژانەمانەوە. فێری زیا مەسرەفی بووە بەڵێ بەڕاستی. بۆیە کۆنتڕۆڵکردنی ئەم بابەتانە زۆر گرنگە بۆیە ئێمەش لە پڕۆگرامی بەیانی 24 زۆر گرنگی بەم بابەتانە ئەدەین سوپاسی بیلال سەعید دەکەین کە ئەم بەیانییە سپاس بۆ لەگەڵمان بوو وەکو ڕاوێژکار و شارەزایەکی بزنس کە ڕاوێژمان لێ وەرگرت سپاست دەکەین سپاس دووبارە. بۆ ئێوەش. سپاس بەخێر بۆ هاتی جەنابت. دووبارە سپاس دەستەکانت بەڕێزتان خۆش بێت خۆش سپاس. بێت سپاس.